دیارە ئەمڕۆ بڕێز کاگایدن وەزیری هەرێم بۆ کاروباری پێکهاتەکان سەردانی شاری کۆیە کرد لە سەردانەکەدا بیدایەت هاتە نووسینگەی پەرلەمانیمان هەر لە شاری کۆیە لەوێ ئەو کێشە و داواکاری کۆم و کوڕیانەی کە هەبوو شاری کۆیەوە بە تایبەتی برا خوشک و برا مەسیحەکان ئاراستەی بەڕێزیانمان کرد دواتر سەردانی قایمقامیەتی قەزای کۆیەمان کرد لەوێش بە ڕێز مامۆستا یووسف ئەو کێشە و کەم و کوڕیانەی کە هەبوون و ئاراستەی وان کرابوو بەڕێزیشیان ئاراستەی بەڕێز وەزیری هەرێم و کاروبار پێکهاتەکانی کرد بە دواتر سەردانی هەرمۆتەمان کرد لەوێش لەگەڵ خەڵکەکەی وێدادنیشن و هەموو کێشە و کەم و کوڕیانەی کە هەیان بوو ئاراستەی بەڕێز وەزیری هەرێم و کاروباری پێکهاتەکانیان کرد. ئێمە لە قایمقامیەت پوختەیەک لە باسی شاری کۆیە و پێکهاتەکانی بە تایبەت پێکەوە ژیان لە کۆیە لە نێوان ئیسلام و مەسیحیەکان و هەم جولەکەکان کە چۆن پێکەوە ژیان هەبوو تا عایشێکی باشە بۆ لە نێوانیاندا ئەو نمونانەمان بۆ هێنانەوە و دواتر ئەو پێداویستی و پێویستیانەی کە هەیە بۆ هەرمۆتە بۆ گوندی هەرمۆتە و بۆ برا کریستیانەکان خسمانە ڕوو